سلاوتان لێبێ خوێندکارانی ئازیز و خۆشەویستم کاتتان باش ومێدەوارم تەندروستیتان زۆر زۆر باش بێت. خوێندکارانی خۆشەویست ئەمجارە بابەتێکی گرنگ و بابەتێکی ورد کە تێگەشتنی تاڕادەیەک هەز دەکەم لای خوێندکاران قورس بێت، بەڵام هەوڵدەدەین لەم دەرسەدا زۆر زۆر بە ئاسانی پەیامەکەمان بگێنین و ڕوونکردنەوەیەکی تەواو لەسەر بابەتە زانستیەکانی ئەم بابەتە بەدەینەویش بریتە لە پۆلێنکردنی کەڕوەکان. ئێمە لە بەندی هەشتەمی زیندەزانی پۆلی یانزا باسی کەڕوەکان دەکەین. ئەم کەڕوانەش ئێمە دابەشی دەکەین بۆ سێ کەرت. کەرتی یەکەمیان بریتە لە تێڕوانینی گشتی، واتە تێڕوانین و ئایدیا و فکری ئێمە بۆ کەڕوەکان چییە بە شێوەیەکی گشتی، تایبەتمەندیەکانی کەڕوو چەند و هەروەها پێکهاتەی کەڕوو چییە، وە بچ شێوازێک زۆر دەبێت. ئەمە لە کەرتی یەکەم باس کراوە. کەرتی دووەم بریتە لە پۆلێنکردنی کەڕوەکان کە ئەمەیان زۆر وردەکارێکی تێدایە. خوێندکار دەتوانێت بە ئاسانترین شێواز لێی تێبگات ئەگەر تەرکیزی بخاتە گەڵ ئێمە. و هەروەها کەرتی سێم بریتە لە کەڕوەکان و مرۆڤ. بابزانین پەیوەندی کەڕوو بە مرۆڤەوە چی، ئەوە چ لینکێک لە نێوانیاندا هەیە؟ زۆر باشە خوێندکارانی خۆشەویست، ئێمە لە سەرتاوە دەست پێ دەکەین. دەڵێین لە زیندەزانی پۆلی یانزا لە بەندی چوارەم لە پۆلێنزانیەکەدا ئێمە وتمان چوار شانشینمان هەن، ئەمانە زیندەوەری ناو ڕاستەقینەن کەوانش بریتی بوون لە پێشەنگەکان، کەڕوەکان و هەروەها ڕووەکەکان گیانەوەران. لەێمان باس کردوە بەکتریای کۆن و بەکتریا ڕاستەقینەش، ئەمانە بریتی بوون لە ناو سەرتاکان. جا جۆرەکانی کەڕوو کە لەوێ باسمان کرد، جۆرەکانی کەڕوو وتمان ژمارەیان دەگاتە نزیکەی نزیکەی 100,000 جۆر. 100,000 جۆر لە کەڕوومان هەیە. ئەم 100,000 جۆرەی کەڕوو لەوێ نمونەمان دێنایەوە بە دۆمبەڵان، بە کەڕووی ترێ، بە کەڕووی ژەنگ و بە قاچک نمونەمان دێنایەوە. و هەر هەموو ئەم جۆرانەی کەڕوو بۆ سێ لق دەتوانین ئێمە پۆلێنیان بکەین، بۆ سێ لق پۆلێنیان دەکەین. ئەو سێ لقەش کە پۆلێنیان دەکەین لە کۆندا لە پێشتردا زانایان کە کەڕوەکانیان بۆ پۆلێن کردووە بە پێی تایبەتمەندی دووشت بووە. یەکەمیان پێکاتە پێکاتەی کەڕوەکە، دووەمیان شێوازی توخمە زۆر بوون، بۆ چونکە ئەم دوانە زۆر زۆر گرنگن، پێکاتە و شێوازی توخمە زۆر بوون. ئێزانەکانیش لە پێشتردا بۆیە شانشینی کەڕوەکانیان جیا کردوتەوە، کردویانەتە بە شانشینێکی تایبەت لەبەر ئەوەی لە زۆر لایانی دیکە لە زیندەوەرانی دیکە جیاواز بوون، لە شانشینەکانی تر جیاواز بوون، لە ڕووی پێکاتەوە لە زیندەوەرەکانی تر جیاواز بوون، لە ڕوو شێوازی زۆر بوونەوە لە زیندەوەرەکانی تر جیاواز بوون، و لە ڕێگەی دەستکەوتنی خۆراکیشەوە لایان جیاواز بوون. بۆیە دەڵێن بە پێی پێکهاتە و هەروەها بە پێی شێوازی توخمە زۆر بوونەکەیان ئێمە زانەکانی پێشووتر کەڕوەکانیان پۆلێن کردووە بۆ بەشەکان و بۆ لقەکانی خۆیان. ئەم دوو تایبەتمەندیە تەنها بنچینەی پۆلێنکردن نین، بەڵام تا ئێستاکانش بەکاردێنرێن بۆ ناسینی چی، بۆ ناسینی کەڕوەکان. زانەکان بۆ ناسینی کەڕوەکان بەکاری دەهێنێت. ئەم سێ لقەی کەڕوەکان کە پۆلێن دەکرێن بریتە لە لقی کەڕوە پیت گۆڕکەیەکان، لقی کەڕوە پیت گۆڕکەیەکان، و دووەم لق بریتە لە لقی کەڕوە کۆڵەکەکیەکان، کۆڵەکەیەکان. سێیەمیان بریتە لقی کەڕوە تورەکەیەکان، لقی کەڕوە پیت گۆڕکەیەکان کە باسی دەکەین بریتە لە کەڕووی نانی باو. کەڕووی چی؟ نانی باو، ئەوەی کە لە نان دەدات. بۆ لقی کەڕوە کۆڵەکەیەکان وەکو کەڕووی قارچک، قارچک بە نمونە دێنینەوە، و هەروەها بۆ لقی کەڕوە تورەکەیەکان کەڕووی هەوێن بە نمونە دێنینەوە و باسی دەکەین. زۆر باشە خوێندکارانی خۆشەویست، ئێمە لە یەکەم لق باز دەکەین کە بریتە لە لقی کەڕوە پیت گۆڕکەیەکان. لقی کەڕوە پیت گۆڕکەیەکان، زۆربەی جۆرەکانی لقی کەڕوە پیت گۆڕکەیەکان لە کوێدا دەژین؟ لە ناو خاکدا دەژین. کەواتە ئەگەر ئێمە بۆمان بێتەوە بڵێن ئایا کەڕوە پیت گۆڕکەیەکان زۆربەی جۆرەکانی و سپیشیسەکانی لە کوێدا دەژین، دەڵێن لە ناو خاکدا دەژین. بۆ چونکە یەک سیفاتی گرنگ هەیە، مادەی ئەندامی لە خاکدا زۆرە، بۆیەش کەڕوو پێویستی بە مادەی ئەندامیە بۆ ئەوەی لەوێ دابژێت. کەواتەگە پرسیاریان لێ کرد بۆچی کەڕوە پیت گۆڕکەیەکان لە خاکدا دەژین، دەڵێ لەبەر ئەوەی مادەی ئەندامی تێیدا زۆرە. ئەمە یەکێک لە سیفەتەکانیان کە لە خاکدا دەژی، بۆ چونکە مادەی ئەندامی لە خاکدا زۆرە. دووەمیان دەڵێن دەزولەی کەڕوەکان لەو جۆرانن کە خانەکانیان یەکیان گرتووە. سەلاوانەی لەوە تێنەگەی، ئێمە شتێکمان هەبوو لە پێشتر داوتمان ئەو
كروانەی کە بربەستیان هەیە ئەو کەروانەی کە بربەستیان نییە. دەڵێن ئەو کەروانەی کە دەزوولە کەڕەکانیان بە بەهۆی بربەستێکەوە لێکتر جاکراوەەوە عنی لە نێوان دەزوولە کەڕێک دەزولێکی کەڕێکی تر ئەم دەزوولە کەڕوە لە ناوەڕاستێ بەهۆی بربەستێکەوە لێکتر جاکراوەەوە. بۆیە بەمانە دەوتراتی بەمانە دەوترا خانەکان لێک جاکراوە، خانەکان جیاکراوانەوە بەهۆی چی بەهۆی بربەستەوە. بەڵام هەندێک لە خانەی ترمانن خانەکانیان یەکیان گرتووە، واتە ئەو بربەستە نییە، ئەو بربەستە نییە. پێیان دەوتێ خانە یەک گرتووەکان، خانە یەک گرتووەکان، کەواتە خانەکانیان یەکیان گرتووە، خانەی گرتووەکان. بەڵام ئەوانەی کە بربەستیان هەیە خانەکانیان یەکیان نەگرتووە. بۆ چونکە بربەستێک لە نێوان دەزوولە کەڕوەکەی تر و دەزوولە کەڕوەکەی تر هەیە. بەڵام ئەو جۆرانەی کە کەڕوەپیت گۆڕکیەکانن خانەکانیان یەکیان گرتووە بۆ چونکە لەبەر ئەوەی بربەستیان نییە. وهروەها نمونە بۆ لقی کەڕوەپیت گۆڕکیەکان ئێمە نمونە دێنینەوە بە کەڕووی نانی باو. کەڕووی نانی باو نمونەیەکە بۆ کەڕوەپیت گۆڕکیەکان. باش، پرسیارێکمان هەیە، دەڵێ باسی شێوازی خواردن بکە لە کەڕووی نان. ئێمە وتمان کەڕوەکان بەپێی پێکاتە شێوازی زۆربوون و هەروەها شێوازی هەڵگرتنی خۆراک ئێمە داڵەشمان دەکردن. بابزانین لقی کەڕوەپیت گۆڕکیەکان بە چ شێوازی خواردن بە شێوازی خواردن پەیدا دەکەن و بە شێوازی خواردن دەخۆن. دەڵێین لە خوارەوەی دەزوولەکانی ئەم کەڕوانە لق هەن، لە خوارەوەی دەزوولەکانی ئەم کەڕوانە لقمان هەن. ئەم لقانە کە دەچەسپێن لە سەر ڕووی نانەکە، لە سەر ڕووی نان دەچەسپێن و پێیدا دەچێتە خوارەوە. ئەنیا لە سەر ڕووی نانەکە دەچەسپێت و پێیدا دەچێتە خوارە و نیمچە ڕەگ دروست دەکات، نیمچە ڕەگ دروست دەکات. لە ڕەگ ئەو نیمچە ڕەگەی کە هەمانە لە ڕەگ دەچێت لە سەر ڕووی نان، لە سەر ڕووی نان هەیە و پێیدا دەچێتە خوارەوە، پێیدا دەچێتە خوارەوە. پاشان هەرسە ئەنزیم دەردەدات. چ دەردەدات؟ ئەنزیم دەردەدات. ئێستا زانیارێکت پێ بڵێم، ئەمانەی خوارەوە ئەنزیم دەردەدەن. یەکەمیان بەکتریا کە لە بەندی شەش خوێن دووتە، دووەمیان ڤایرۆس، ڤایرۆسی بەکتریا خۆڵکە ئەنزیمی دەردا بۆ دیوارە خانەکە لاواز بکە، و هەروەها کەڕوەکانیش ئەنزیم دەردەدەن. پاشان هەرسە ئەنزیم دەردەدات، یعنی ئەنزیمێک دەردەدات بۆ ئەوەی بۆ هەرسکردن، بۆ هەڵوەشاندنی مادە ئەندامەکانی ناوناوەکە، و هەڵدەستێت بە مژینی مادە خۆراکیەکانی ناوناوەکە. کەواتە بەم شێوازە خۆراک وەردەگرێت. کەواتە دەڵێن دەزوولە کەڕوەکانی ئەمانە لقیان هەیە، کە لقیان هەیە دەچەسپێت، کە چەسپا لەسەر ڕووی نانەکە دەچێتە خوارەوە و نیمچە ڕێگێک دروست دەکات کە لە ڕەگ دەچێت. پاشان هەرسە ئەنزیم دەردەدات، کە هەرسە ئەنزیمی دەردات بۆ هەڵوەشاندنی مادە ئەندامەکانی ناوناوەکە، و هەڵدەستێت بە مژینی مادە خۆراکیەکی ناوناوەکە. سەلاوانی پرسیار کی بڵێ مامۆسا، نیمچە ڕەگ چییە؟ نیمچە ڕەگ کە پێی دەوتێ رایزۆیدس، ئەمە چییە؟ دەڵێن پێکهاتەیەکە لە ڕەگ دەچێت، پێکهاتەیەکە لە ڕەگ دەچێت لەسەر ڕووی نان و لەسەر ڕووی نان هەیە و پێیدا دەچێتە خوارەوە، و هەروەها پاشان ئەنزیمەکە دەردەدات بۆ هەڵوەشاندنی، بۆ هەڵوەشاندنی مادە ئەندامەکانی ناو نانەکە، و هەڵدەستن بە مژینی مادە خۆراکیەکانی ناو نانەکە. زۆر باش، بابزانی لقی کەڕوە پیت گۆڕکیەکان بە چ شێوازێک زۆر دەبن. لقی کەڕوە پیت گۆڕکیەکان توخمانە و ناتوخمانەیان هەیە. بە توخمە زۆربوون زۆر دەبێت و بە ناتوخمە زۆربوونیش زۆر دەبێت. بابزانین شێوازی توخمە زۆربوونەکەی چیە و شێوازی ناتوخمە زۆربوونەکەی چیە. زۆر زۆر ئاسانە. سەرەتا ئێمە دەمانەوێت باسی توخمە زۆربوونەکەی بکەین، هەم بە قسە هەم بە وێنە ڕوونی بکەینەوە. دەڵێن توخمە زۆربوونی کەڕوە پیت گۆڕکیەکان بە پیت گۆڕکێ ناو دەبرێت. سەدەڵێی مامۆستا، پیت گۆڕکێم لە بەکتریا خوێند، پیت گۆڕکێم لە سەرەتاکان خوێند، لە پارامسیۆم چۆن لەوە لێم تێک نەچێت، نابێت تێک چێت. توخمە زۆربوون پیت گۆڕکێ یەک شێوازێکی چیە؟ توخمە زۆربوون. پێشتر باسمان کردووە کەواتە توخمە زۆربوونی کەڕوە پیت گۆڕکیەکان بە بۆ شای ناو دەبرێت، بە پیت گۆڕکێ ناو دەبرێت. بەوێ بزانی ئەمەش لە کاتی بێگەیشتنی تیرەی نەگەتیڤ، تیرەی پۆزەتیڤ، دوو دەزوولە کەڕوە بەیەکتر دەگەن، تیرەی نەگەتیڤ و تیرەی پۆزەتیڤ بەیەک دەگەن. کە ئەم دوانە بەیەک دەگەن، هەردوو کۆتایی بەشی دەزوولەی نەگەتیڤ و پۆزەتیڤ یەک دەگەن. یعنی بەشی نەگەتیڤەکە و بەشی پۆزەتیڤەکە یەک دەگرن. کەیچیان گێر گەمیتی ئێن لە هەردوو لا دروست دەبێت بۆ پێکهێنانی هێلکەی پیتاوی دوو ئێن. کەواتە گەمیتی نێرە و گەمیتی مێیە کە هەردووچان تا کۆمەڵەی کرۆمۆسۆمی یەک دەگرن بۆ پێکهێنانی هێلکەیەکی پیتاو کە جووت کۆمەڵەی کرۆمۆسۆمیە. پاشان ئەم هێلکە پیتراوە، پاشان دەگۆڕێت بۆ پیتراوە سپۆری سپۆردان. یعنی هێلکە پیتراوەکە دەگۆڕێت بۆ پیتراوە سپۆری سپۆردان. یەکگرتنی دوو گەمیتەکە دەبێت هێلکەی پیتراوە. هێلکەی پیتراوەکەش
دەگۆڕێ بۆ پیتراوە سپۆری سپۆردان. پیتراوە سپۆری سپۆردانیش بە دروستکردنی دیوارێکی ئەستور بە دەوری خۆیدا بە دەوری خۆیدا پیتراوە سپۆری سپۆردانەکەش دەوری ئەم سپۆرانە دەدات. پاشان لە کاتی چەکەرەکردنی پیتراوە سپۆری سپۆردان هەڵگری سپۆرەکان گەشەرەکان هەڵگری سپۆرەکان ئەو هەڵگری کە پێشتر باسمان کردووە لە هەڵگری سپۆردان لە سپۆری سپۆردان و لە ناتوخمە زۆربوونی کەڕوەکان باسمان کرد هاتە هەڵگری سپۆرەکان دروست دەکات. دواتر ئەمە بە کرداری کەمە دابژبووندا دەڕوات بە کرداری کەمە دابژبووندا دەڕوات و سپۆرە تورەکەی دروست دەبێت سپۆرێکی تورەکەی دروست دەبێت و دەکرێنەوە پاشان سپۆرەکان بەڕڵا دەبن واتە سپۆرێک ئێن بەڕڵا دەبێت. بابینە سەر وێنەکە بابینە سەر وێنەکە ئێمە دەڵێین لێرەکانە ئەو دەزوو لە کەڕوانەی کە دەچنە ناو خاکدا نیمچە ڕەنگەکان کەوات ئێستا لێرەکانە تیرەیەک لێرە هاتووە و تیرەیەکیش لێرە هاتووە. تیرەی نەگەتیڤ لەگەڵ تیرەی پۆزەتیڤ یەکیان گرتووە. کێچیان گرت؟ دوو گەمیتن گەمیتێکی تر لە تەنیشتی ئەم دوو گەمیتانە یەک دەگرن. ئەم دوو گەمیتە کە یەکیان گرت هێلکەیەکمان بۆ دروستەکە پێی دەوتێت هێلکەی پیتراو بۆ چوو هێلکەی پیتراو لە گەمیتی پۆزەتیڤ لە گەمیتی نەگەتیڤ دروست دەبێت. ئەم هێلکەی پیتراوە کە دروست بوو پاشان شتێکی ترمان بۆ دروستەکە پێی دەوترێت پیتراوە سپۆری سپۆردان. ئەم پیتراوە سپۆری سپۆردانە هەیە پاشان بە کەمە دابژبووندا دەڕوات کە بە کەمە دابژبووندا دەڕوات ئەو پیتراوە سپۆری سپۆردانە چەکەرە دەکات و هەڵگیری سپۆر دروست دەکات و پاشان دەبێت بەچی دەبێت بە تورەکەی سپۆری پاشان دەبێت بە تورەکەی سپۆری دروست دەکات یان سپۆری تورەکەی دروست دەکات و پاشان دەکرێتەوە و سپۆرەکان بەرهەم دەهێنێت. یعنی ئەمەیان دێتەوە جارێکی ترا سپۆردانە هەڵگری سپۆردانە ئەنی سپۆردانی لێرەشەیە پاشان وردە وردە تورەکەی سپۆری کە دروست دەکات کە پێی دەوترێت سپۆری سپۆردان کە سپۆری تێدا پاشان لە باردۆخی گونگونجاودا دەکرێنەوە و سپۆرەکە بەڕەڵا دەبێتەوە. ئەوە پێی دەوترێت چی شێوازی توخمە زۆربوون. باش پیتراوە سپۆری سپۆردان لەوانەیە ئێستا بڵێ چییە مامۆستا پیتراوە سپۆری سپۆردان بریتیە لە خانەی هێلکەی پیتراو. پیتراوە سپۆری سپۆردان بریتیە لە خانەی هێلکەی پیتراو کە بە دیوارێکی ئەستور دەورەدراوە. بە دیوارێکی چی دەورەدراوە؟ بە دیوارێکی ئەستور دەورەدراوە. پاشان ئەم پیتراوە سپۆری سپۆردانە چەکەرە دەکات و هەڵگری سپۆرەکان دروست دەکات لە هەمان کاتدا بە کەمەدا بەژبوونی جا دەڵات بۆ دروستکردنی چی سپۆری تورەکەی بۆ دروستکردنی سپۆری تورەکەی. ئەوە بریتیە لە توخمە زۆربوون پاشان دەگەڕێینەوە. ئەی ناتوخمە زۆربوونەکەی ئێستا لەوانەیە پرسیارکی بڵێ ناتوخمە زۆربوونەکەی چییە؟ ناتوخمە زۆربوونی کەڕوەکان بە چ شێوازێکە؟ دەڵێ ناتوخمە زۆربوونی کەڕوەکان بەم شێوازەیە کە دەبینی لە کاتی هەڵگری سپۆردانەکە دروست دەبێت و سپۆری سپۆردان دروست دەبێت و تورەکەی سپۆرەکە دروست دەبێت پاشان ئەگەر بارودۆخ گونجا بوو ئەگەر بارودۆخەکە گونجا بوو ئەوە ڕاستەوخۆ ڕاستەوخۆ ئەم سپۆرانە دەکرێنەوە وەکو لێرەدا دەبینی سپۆرەکانە سپۆرەکان کراونەوە. پاشە ئەم سپۆرانە دەچنە چی ناو ژینگە. هەر کاتێک ژینگە لە بار بوو هەر کاتێک ژینگەیان گونجا و کاتی چەکەرەکردن و زۆربوونیانە ئەوە زۆر دەبنەوە دیسان دەزوولەکە ڕوو و هەڵگری سپۆرەکە و سپۆردانەکە دروست دەبێتەوە و کرداری ناتوخمە زۆربوون زۆر دەبێت. کەوات ئەمە بریتیە لە شێوازی ناتوخمە زۆربوونەکەی ئەمەشیان بریتیە لە چی بریتیە لە توخمە زۆربوونەکەی. سالە لە پێشتر داهاتوو خوێندوتەکە ئێمە شتێکمان هەیە بە ناوی هەڵگری سپۆرەکان کە تێیدا لە سپۆری سپۆردانمان هەبوو سپۆری سپۆردانمان هەبوو کە قەدۆکەیەکی دەزوولەکە ڕووبەرم دێنێ بۆ بڵاوبوونەوەی سپۆرەکان کە تێیدا هەڵگری سپۆردانەکان دەزوولەکە ڕووەکانە بە شێوەیە قەدۆکەن لە لۆتکەکانیاندا سپۆردان هەیە وەکو دەیبینی لێرەکانەدا سپۆردان هەیە. ئەگەر بارودۆخەکە گونجا بوو ئەوە ئەم سپۆردانە دەکرێتەوە واتە تورەکەکە دەکرێتەوە سپۆرەکان بەڕڵا دەکەن پاشان ئەوانیش دەبن بەچی بە سپۆرێکی نوێ و هەروە بە کەڕوێکی تری نوێ. ئەمە بریتیە لە چی؟ بریتیە لە توخمە زۆربوون و ناتوخمە زۆربوون. ئەگەر لێرە سەیریکەی بە ڕێزان سەیریکەی ئەم وێنەیە دەبینی دەزوولە کەڕوەکان گەشیان کردو ئەو پێی دەوترێت سپۆری سپۆردان ناو سپۆری سپۆردان دا ئێمە سپۆربان هەیە کاتێک باردۆخەکە گونجا بوو ئەم سپۆرانە دەکرێنەوە کە کرانەوە دێت دێنە ناو ژینگە کاتنە ناو ژینگە لە باردۆخێکی ئاساییدا کۆندیشنالەکەی گونجا بوو ئەوە ئەم سپۆرانە چەکەرە دەکەن و دروست دەبن و هەروەها پاشان ئێستا ئەمە پێی دەوترێت چی پێی دەوترێت ڕایزۆی دەست کە پێی دەوترێت نیمچە ڕەنگ کە لە ناو خاکەکەدا دەبێت و هەرسە ئەنزیمەکان دەردەدات و پاشان ڕەوشاندنی مادەندانەکان و خۆراکی لێ وەردەر دەگرێت.
زور باش استادين سار لقي دوام بريتيا لقي كروا كولا كي كان لقي تي كروا كولا كي كان كروا كولا كي كان كمان لما هو تخم زور بند آپیکاتی زور بند روزه کن یعنی ل تخم زور بند او زر دبی تو آپیکاتی زور بند ما بود روز بعد ام پیکاتی زور بندش نویسی نوی کولا کی کانه کواتا کروا کولا کی کان ل ما هو تخم زور بند چن بود روز دکات پیکاتی زور بونم بود روز دکات بچ نوی ل دنم با کولا کی کان نوی ل دنم اصلا من بلی کولا کان چن کولا کا کانچین نلم پیکاتی زور بونی تایبد مندن للقی کر و کولا کی کان هن عقاد دیبت لکرداری تخم زور بون داد روز زبان کاتا گبو تا تو کولا کان روز زبان لم کامل معنی خواره لکرداری تخم زور بون لما و یعنی لما و تخم زور بون لما و نه تخم زور بون لا لقی کر و پیدگور کی کان هیچ کامل معنی دلیل لما وی تخم زور بون داد روز دمنو بریتیم لپکاتی زور بونی تایبد من للقی کر و کولا کی کان شتک معنی پیدوتری تنبری کولاکی چی؟ پیدوتری تنبری کولاکی است اگر پرسیار لب کم لقی کرو کولاکی یکان نمونه وکو چی؟ دلی قارچک نمونه وکو چی؟ وکو قارچک نمونه دینین وکو قارچک دو تواتر باسی تخم زور بونه که دکیم بلان باب زنی تنبری کولاکی چیا و سپوری کولاکی چیا تنبری کولاکی پیکاتوی که لقدیکو پیکاتوی که شو چطری که بکلاوانا و دبرید پیمدید یعنی تنبری کولاکی یکا تنبری کولا کیه که لدوشت پیک ده لقده زائدن پیکاتوی کیشه و چتری و کو چتر که بکلاوه ناو دبری پیک ده اماش لا چه هی لقاچک دایا قاچک دیبینی قده چه هی لگل کلاوه کی سری بندوانا تنبری کولا کیه پیک ده که آتا گروه تاتو تنبری کولا کیه پیک ده لبوشای و بوشای پیک ده لقده و پیک ده لپیکاتوی کیشه و چتری که پیده اوتی کلاوه لدوانا پیک ده لبشی خواره وی کلاوه دا ریزوکانی ریشولان یعنی هل خواره وی کلاوه که لبنوی بی دلین ریشوکان هن چی هیا؟ ریزکانی ریشو هن که به هزاران کولکه که روی جودناو کی تیده هزاران کولکه که روی جودناو کی تیده یعنی دو این که سپورکانی کرو کولکه یکان هل دگرن که سپورکانی کرو کولکه یکان هل دگرن یعنی سپوری کولکه ی هل دگرد ولی سر ریزوی درده کون ای سپوری کولاکی چیه؟ دارن سپوری که یک اینه تا کاملای کروموسومیه لیل که پیتراوی کولاکانی ریشوی کروی وکو قاچک دروز دبید لا هیل که پیتراوی کولاکانی ریشوی کروی وکو قاچک دروز دبید دوائی چکره دکات دوائی چکره دکات بو پیکنانی چی؟ بو پیکنانی مایسیلیومی کرو بو پیکنانی چی؟ مایسیلیومی کرو کجا امانت لا زور بونکی بو باز دکن استادین سر زورون لکرو کولاکی کان دلیل آپیکاتوانی کسبورکانی کرو کولاکان هال دگرین لسر روی زویده دکون بتنبری کولاکی ناو دبرد چی بتنبری کولاکی ناو دبرد انتنبری کولاکی یا انتنبری کولاکی یا لقدیک زائدن پیکاتوی کی شود سطحی که مطلع ناو دبرد پیک دید که وقتی پیکاتوانی کسبورکانی کرو کولاکان هال دگرین لسر روی زویده دکون اوی که لسر روی زویده کی پیدوتی تنبری کولاکی تنبری چی کولاکی پیدوتی تنبری کولاکی ام تنبری کولاکی یا لقدک زائدن کلاوی پیک دید زائدن کلاوی پیک دید کشیوی چطریه سباسی سکم هنگاوکانی زوربون لکرو کولاکی یکان بازدکم هنگاوکانی زوربون لکرو کولاکی یکان بازدکم دلین لبشی خواروی کلاوی دا ریزک تمانه یا ریزک ریشو مانه یا که به هزاران کولکا که روی جود ناو کی تیده چی تیده؟ که روی جود ناو کی تیده که استاد دواتر لبینه که پیشان دادم پانه برگی چی ورده گرین پانه برگی چی لی ورده گرین که ناو ککان یک ده گرین ناو ککانی ام هزاران کولکا که روی جود ناو کی تیده جود ناو کی تیده ناو ککانی یک ده گرین جود ناو که چون که یک ده گرین با پیکنانی چی؟ با پیکنانی هلکی چی؟ چی؟ پیترال دو ناو کمانه او دو ناوکانه یک دگرن با پیکنانی هلکی چی پیتراو پاشان هلکی پیتراو که بکم دا بجمون داروات هلکی پیتراو که بچه داروات بکم دا بجمون داروات چون با دروز دکا چوار سپاری کولکی دروز دکا دستالو اینا که پیشان دایم چوار سپار کولکی یکان که چون پاشان سپار کولکی یکان چکره دکن یعنی دانه چان لوردگرین چکره دکن دانه که تر وردگرین چکره دکن که چکره کردن با پیکنانی چی یا با پیکنانی
مایسیلیومی کروا بو پیکنانی چی؟ مایسیلیومی کروا پاشان کاتک دزولکانی کرو یک دگرن امجار چن بو دروز دکات تنبری کولکین بو دروز دکات که تنبری کولکی گشه کرد یعن چکره کرد که دروز دوید و گشه دکات دوید و قارسک و قارسک که دروز دوید یعنی آبم شوازه زور دوید ما بینه سر وینکا رونی کینم اما وینکه یا که زور بجوانی بوازه ایتی داتی اما کتمان تنبری کولکی تنبری کولکی لدوشت پیگ دید لکلاوه یک پیگ دید که چیا لشوی چطر دایا لجیروی ها پیدو تیر ریشو هزاران ریشوی تی دا که جود ناو کن چونن جود ناو کن اما لو ریشوانه ها سیدی که بازنیک من لیداو پانا برگه یک وردگرین چو وردگرین؟ پانا برگه یک وان ورگر پانا برگه یک ریشو من ورگر او پانا برگه یک وری دا گرین بشه چی بچوکتر لوی وردگرین که پیدو تی کالاکی که رو چی تی دا ناو کی تا کمالای کروموسومی تی دا او ناو کی تا کمالای کروموسوم اوش ناو کی تا کمالای کروموسومی پاشان ام ناو کانه یک دا گرن سیری که چی کردوه یچان گردوه ناو که سوره که لگه ناو که شینکا یچی گرد که یچی گرد اما هلکی پیتراوی دو این روز زبید اصالی ره یک این لیره دوید با دو این ام دو این هلکی پیتراوی با کم دا باشبون دا درواد دوید با سپوری کولکی بلام یک این چند سپوری کولکی این بود روز زبید چوار یک دو سه چوار چوار دان سپوری کولکی این بود روز بو ام چوار دان سپوری کولکی یانا سپوری چی کولکی من هنه او اوی تریش دینی اوی تریش دینی اوی تریش دینی ام سپوری کولکه یک کاتی چکره کنی سپوره کولکه یکان کاتی چکره دکن او راست خو مایسیلیوم دروزه بید مایسیلیومیش جا مایسیلیوم یکم ها مایسیلیوم استا سیری که لیره کانا او مایسیلیوم ها دبینیشی بربست هیل نوانیان دا بربست هیل نوان دا زولکر وکان دا کات ام مایسیلیوم آنا